باش لەگەڵ بەڕێز دکتۆر بەشیر حەداد جێگری سەرۆکی پەرلەمانی عێراق گفتوگۆکەین لە بڕگەی چاوبەچاو لەسەر ئەو بارودۆخە سیاسیە ئابوریە سەختەی کە ئێستا عێراق پێهاتەیە بەڕێ لە گفتوگۆی پێگەنانی حکومەتەوە دەست پێکەم مامۆستا زۆر سوپاس بۆم دەرفەتە سوپاس بۆ زەناتتان بەخێر زۆر سوپاس لە هەوڵەکانی پێگەنەر یان ڕاستپێدرا بۆ پێگەنانی حکومەت دەست پێکەم بەربژێری ڕاستپێرا بۆ پێگەنانی حکومەتی عێراق عەدنان زولفی سەرەکەوێت یان هەر لە ئێستاوە نیشانەکانی سەرنەکەوتنی دەرکەوتوون بەناوی خوای گەورە میهرەبان سوپاس بۆ زەنابتان دیار ئەو بەڕێزە لەو کاتەڕا کە ڕاستپێرا بۆ پێکەنانی حکوومەت هەندێک لایەن لە نێو ماڵی شیعەدا ناڕەزایەتی خۆیان نیشاندا بە ڕاستپاردنی و ڕۆژ بە ڕۆژیش ئەم ناڕازیاتانە زیاد دەبێ و بەشێکیش لە شەقامی عێراقی دیسان ئەوانیش هەر ناڕازین لە پێکهێنانی ئەم حکومەتە بە سەرۆکایەتی ئەم بەڕێزە بەڵام بە شێوەیەکی فەرمی ئەم بەڕێزە ڕاستپێردا لە حەفتەی مانگ ڕاستپێردا و هیچ ڕێگایەک نییە بۆ ئەوەی ئەگەر بیگۆڕن یان لێ ڕازی نەبن یان وەدەری بنێن غەیری ئەوە نەبێ کە دوو بە دوو میکانیزم نەبێ یەکێکیان ئەوەیە کە بۆ خۆی داوای لێبوردن بکا بڵێ من ناتوانم لە پێکەنانی حکوومەتەکە بکشێتەوە یانیش ئەوەیە کە ماوەی یاسایی خۆی تاوا بکە سی ڕۆژەکە تاوا بکە بێ ئەوەی کە بتوانێ متمانە بەدەست بێنێ اینجا بیر لەوە دەکرێتەوە کە جێگرەوەیەک بۆ ئەو بەڕێزە دابنرێ دەناغەیری ئەو دوو میکانیزمە هیچ شتی دیکە ناکرێ بۆی ئەم لایەنانەی کە ئێستاش ناڕازین لە ڕاستپارنی ئەم بەڕێزە هیچ شتێکی یاساییان بەدەستەوە نییە بەڵام ئەم بەڕێزە تاکو ئێستا ئەوە نزیکەی دەڕۆژێکە ڕاستپێراوە گفتوگۆکانی خۆی دەست پێ کردووە قسە لەگەڵ ئەو لایەنانە دەکا لەگەڵ لایەنە ناڕازیەکانیش قسە دەکا قسە لەسەر تاک بە تاچی ئەندامانی پەرلەمان دەکا لەو کوتلانەی کە ناڕازین لەو بۆ ئەوەی کە ئەگەر بتوانێ ئەگەر کوتلەکانیشیان ڕازی نەبوون بەڵام چەند ئەندام پەرلەمانێک ڕازی بکە کە بەدەر لە کوتلەکانیان دەنجی پێبدەن ئەوە بەڵێ دەکرێت لەوانەیە لە هەندێک لە کوتلەکان ئەم شتە بکرێت کە ئەندامێکی کوتلە بەدەر لە کوتلە دەنگ بدا لەوانەیە ئەمە بکرێ بەڕاستی ئەگەر تەنها فراکسیۆنە کوردیەکان نەبێ دەنا فراکسیۆنەکانی دیکە جاری وا هەیە کە بە پێچەوانەی ویستی کوتلەکانی خۆیان دەنگ دەدەن یان جێگۆڕشێ دەکرێت ژمارەکەوەندە جۆرە کاریگەری هەبێ یعنی ئەو ژمارە پەرلەمانتاری کە بەدەر لە کوتلەکانیان دەنگەدەن بۆ شتێک ئەو بەڕێزە ئەو بەڕێزە ئێستا هەوڵ دەدا هەوڵ دەدا کە قسە لەگەڵ ئەو ئەندام پەرلەمانانە بکە کە ژمارەیەک لەوان دە پازدە بیستیەکیش ئەگەوە دەستبێنێ لەگەڵ ئەوانەی کە دەنجی پێدەدەن لە کوتلەکەی خۆیان لەو کوتلە شیعیانەی کە ڕازیم بەو ئەمە بتوانێ بەڵکو دەنگ بەدەست بێنێ بەڵام تاکو ئێستا دیار نییە دەتوانم بڵێم تاکو ئێستا لایانی ڕازی و لایانی ناڕازی دوو سەنگن وەکو یەکن هیچ لایەکیان جارێ بەدیار نەکەوتووە کە کامیان زاڵە بەسەر لایەنەکەی دیکە و جگەلەوەش ئەم بەڕێزە دیسان ئێستا لە گفتوگۆکانی خۆی بەردەوامە لەگەڵ قونسوڵگەریەکان لەگەڵ باڵوێزخانەکان بە تایبەتی وەکو زانیمان کە لەم دوایەنەدا لەگەڵ باڵوێزی هەر پێنج دەوڵەتی یان وڵاتی ئەندام لە مەجلیسی ئەمنی دەولی نەفەریان کۆبوو ئەمریکا و فەرەنسا و بریتانیا و سین ئەمانە بۆ ئەوەیە کە بتوانێ هەم لە ئاستی نێودەوڵەتیشدا بۆ خۆی لۆبیەک دروست بکە و لەلایەنی کوردی شەوری ساوە تەماشارەکەین دووهەم جارە لەگەڵ بەڕێز دکتۆر فواد حوسێن دادنیشێ و کۆ دەبێتەوە و باسی بەرنامەکەی خۆی بۆ دەکا باسی ئەوە دەکا کە چۆن بتوانن لەگەڵ کورد گفتوگۆ بکەن و ئەوەی زانرا دیسانیش لەم نزیکانە لەوانە بێ سەردانی کوردستان بجاویسمەوە بپرسم بۆچی تا ئێستا نەهاتۆ کا دکتۆر بۆ تا ئێستا سەردانی هەرێمی کوردستانی نە ماوەکەی بەرز ماوە گرنگ نییە گەر لەسەرەتای بێ یان لە ناوەڕاست بێ یان لە کۆتای ماوەکەی دێ دیار نییە کەی دێ
بەڵام وا بڵاوکراوەتەوە کە لەو نزیکانە لەوانەیە هەر لەبەر بارودۆخی کۆرۆنا ئەمانە بێ کە هەندێک دوای خست بێ یان بیوێ ئەوانەی کە ئێستا لە بەغدان ئەوانەی کە نزیچن لێەوە لەوێ شتێک وەربگرێ بۆ ئەوی بێ لەگەڵ کوردیش باسی بکە بڵێ مە لەگەڵ ئەو لەهانانە ئەو بەڵێنە مۆرگرتووە و ئەم قسانەم لەگەڵیان کردوون. ئەو کات بەدیار دەکەوێت ئایا ئەو بەڕێزە بەڵانسەکەی چۆنە بەرەو ئەوەیە کە دەنجی پێ بدرێ یان بەرەو ئەوەیە کە دەنجی پێ نەدرێ. باشە. ئەگەر عەدنان زورفی نتوانێت حکوومەت پێک بێنێت لە پەرلەمان ئێستا باز لە چ چارەسەری ئەکرێ؟ ئەگەر نەیتوانی دیسان حکوومەت پێک بێنێ ئەو کات چەند بژاردەیەکمان بەدەستەوەیە یان ئەوەیە کە ئەگەر دیسان ئەو جارەشی ئابوو خۆیان ڕێککەوتن لەسەر کاندیدێک ئەم کاندیدێکەوە تێپەڕێ بە ڕێککەوتنی هەمویان یانیش ئەوەیە کە ڕێک بکەون کە دووبارە دەک بدرێتەوە بەڕێز عادل عەبدولمەهدی کە ئەم بەردەوام بێ لە کارەکەی خۆی وای ئەو ڕووبداکە دکتۆریانی پێت وایە کەێکە لە بژاردەکان داوای لە عادل عەبدولمەهدی بکرێتەوە بێتەوە سەر وەزیران دوور نییە بێنێتەوە دوور نییە لەبەر ئەوەی ئەگەر دیسان شیعا بۆ خۆیان ڕێک نەکەوتن لەسەر کاندیدێک چ دەکەن خۆ ناکری وڵات ئاوا بڕە بەو شێوازە دەبێ ڕێگە بدرێ بە عادل عەبدولمەهدی یان بە شێوازی کار بەڕێکەر یان دووبارە متمانی پێ بدرێتەوە کە کاری حکوومەتەکەی بەڕێوە بە یانیش ئاخرشت ئەگەر هەر نەکرا ئەو کات لەوانەیە ڕوولەوە بکرێکەوە حەلی پەرلەمان بکرێ و پەرلەمان هەڵ بۆشێتەوە و بەرەو هەڵ بژارنێک پێ ئەوە ممکنە ڕوودا نەخێر ممکن زۆر زەحمەتیشە زۆر زەحمەتەوە نەگەری بەڵام بژاردنە ئەمانە بژاردەی بەهێز لەوانە کامانیان بژاردەی بەڕێز ئەوێ ئەگەر لە ئەنجامی دەنگ نەدانیان متمانە نەدانیان سەر نەکەوتنی بەڕێز زورفی لەم کاتانەدا یان ئەوەیە بۆ خۆیان ماڵی شیعە پێک دێن لەسەر کاندیدێکی دیکە و بە زووترین کات دەنجی لەسەر دەدەن یانش ئەوەیە متمانە بۆ بەڕاست عادل عەبدولمەهدی نوێ دەکەنەوە. کاک دکتۆر، ئێستا کۆرۆنا کەمدەرامەت و کرەکارانی لە دنیا بەڕاستی لە ڕووی ئابووریەوە وەزیان زۆر خراپە. لە زۆر شوێنی دنیاش حکوومەت بۆ خۆی دەستی کردو بە هاوکاریکردنی کرەکاران و کەمدەرامەتان. پەرلەمان عێراق بە نیازی دانیشتنێک نییە بۆی بڕیار لەوە بدرێ حکوومەتی عراق هاوکاری کرێکاران و کەم دەرامەتان و ئەوانە بدا کە ئەم بارودۆخە وای لەکردەوە بارودۆخی ئابووریان زۆر خراپ بێ. پەرلەمانی عێراق لەسەر خەتە بەردەوام ئێمە ئەگەر چی دەوامیش ناکەین لە ناو باڵەخانەی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەبەر ئەو بارودۆخە و لەبەر قەدەغی هاتوو چۆ بەڵام ئێمە بەردەوام لەسەر خەتی لەگەڵ یەکدی چێ دەستەی سەرۆکایەتی پەرلەمان بە تەلەفۆن بە ئەتەرنێت لەسەر خەتی لەگەڵ یەک وە دایمەن ڕاوێژ بێک دەکەین و کۆبوونەوە دەکەین لە ڕێگەی ئینتەرنێت و لە ڕێگەی ئۆنلاینەوە و ئەو لیژنێش کە پێکهێنرا بەم دواییە لە ناو پەرلەمان وەکو شانەی بە دووەداچوون و چاودێریکردن بۆ شانەی قەیرانەکانی حکوومەت بە سەرۆکایەتی جێگری یەکەمی سەرۆکی پەرلەمان بەردەوامن لە کارەکانی خۆیان و لە کۆبوونەوەکانیان یەک لەو شتانی کە داوا کراوە کە ئێمەش بە نووسراوێکی فەرمی داوامان لە حکوومەت کردووە کە بە زووترین کات پێویستە چاو بخشنرێتەوە بە بارودۆخی ئەم چینەی کە جەنابتان باسان کرد ئەوانەی کە کەم دەرامەتن ئەوانەی کە بژێوی ژیانیان لەسەر ڕۆژانە بووە داوەتان کردو چیان بۆ بکەن کە شتێک بڕە پارەیەکی مەقتوع بدرێ بەوانە لە 250,000 دینار کەمتر نەبێ مانگانە بۆ ئەو یەک دوو مانگە و هەروە داواشمان کردووە ئێمە چێشەیەکی دیکەشمان هەیە ئێمە لە بۆ وەڵامدانەوەی داواکاری خۆ پیشاندەران یەکێک لەو یاسانەی کە لە ناو پەرلەماندا ئیشمان لەسەر کرد هەموارکردنەوەی یاسەی خانەنشینی بوو ئەوە بوو کە ئێمە چوار موالیدمان بەیەکەوە خانەنشین کرد بۆ ئەوەی کە پلەی وەزیفیمان هەبێ بۆ ئەوی خەڵک تعیین بکەین ئەم چوار موالیدێک ئێستا خانەنشین کراوە چوار مانگ ئەوان خانەنشینن لە سیوێکی دوانزە ئەوانە خانەنشینن تا ئێستا موچیان وەربەر نەگرێت بۆ مەسی خانەنشینی لەبەرێ کاروبارەکانیان ئیجراعاتی خانەنشینیان تەواونە بووە کەواتە تا ئێستا مانجی یەک و دوو سێ و چوار ئەمانە موچە وەرنەگیراوە مانجی سێشە ئەوە بۆ مانجی چوار دەچین کەواتە ئەمانەش دیسان بەڕاستی کێشەیەکی زۆرە زیاتر لە 200,000 عائلەیە لە عێراقدا داوامان کردووە ئەمانە سلفەیەکیان پێ بدرێ
سلفيكي مقطوع مثلا مليون دينار بو هر شكل معنا بدري تا او كار كاجراءات تقاعديه تواود به اما داوا كراوا و بيويش حكومه براسي بزوترين كار تشار اسري اما بك اگر نا اما مترسي شي غوري كوملاتي لدا كويتوا باشا كاك دكتور اگر برلمان براري كلو شي وبا وهذا كان كحكومه العراق او هاو كاريك جناب الباسي كير بیدات کریکاران و کم درامتانی هریمی کردستانیش؟ دبی بیده. دبی کار بکه ایتر چون پیدای دکا؟ دبی پیدای دکا. اگر بکرهنانی یه دجی خوشی بی، چون که ما دزانین نزیکی 68 میلیار دلار یه دگمان هیا و بدیان تن زیر یه دگه هیا ولو دست بردن با یه دک شکی باش نیا لبر اوی بهای دراوی عراقی بهای عبوری عراقی ل دامزراو عبوری کانی جیهان دا نزد دبیتو بلام چار ناچاریه چار ناچاریه اگر ام دوخه بردوامی بو دبیت دست ببری بو او براپاری که ل یه دگ دا هیا هوا جگلوی اما براسی پیویستا بارودوخه که خوهر اوانه و من توقع ناکم یعنی زیاده لده پانزر و جیدی که ام بارودوخه اوا بروه بلام خوانه خواستا اگر دریجه چشه یعنی ده پانزر و جیدی که چیه گورد؟ یعنی بارودوخه تا دروسه که لوانه باشتر بی لوانه قرصای کرونا که هندگ مثلا کم تر بیتوا احتمال حکومت دنجی پی بدری بتوانه حکومت بکویت سرکار بوی حکومت عراقی اگر بکویت سرکار حکومتی چی کار بره کرن بی حکومتی چی کامل صلاحیت بی دتوانه کارو بره کن بره و با او که دتوانه لولاتان خرجور بگری دتوانه لبانچ نیو دولتی خرجور بگری و بانو دوخه که باو شوی بروه بلان استا لوقت استا داوکو باسمان لیو کرد دابین کردنی برا پاریک بو کم درامتکان بو اوانه که بجوی جان لسر روجانه بو خاننشینکان امشتی که زور گرنگا و بپلشا پیویست اما حکومت به هرمی کردستانیش اكيد اگر بکری بو همو عراق دکری و بشهرمی کردستانیشی لگل ددره بله که دکتور کنگریس امریکا اما و بردوام لسر خطر لگل حکومت امریکا بو اوی بتوانی ارمتی خلق امریکا بدالو از می که ایسا کرونا هرایتی او بيدنجي برلمان عراق و برلمان كردستانيش يعني جيغي رخنانيه بلاي ايو ام نبوني دانشتن لسر خط بين مثلا او اكا كونغريسي امریکايكا بجوريك لجوركانيه وش بيكن يعني جيغي رخنانيه بيدنجي برای برزن کارو تالاجی پرلمان تنها بوانیه که ناو بالخانه پرلمان دا کوب نو بکن ایما او کو باسم کرد که لبالخانه پرلمان جنین بلان بردوام ایما لبدوهداتون داین بردوام لکارکان داین بردوام لگل پارزگاکان و لگل خانه لگل شانه قیرانکانی بغدا لگل شانه قیرانکانی پرلمانی عراق دا لگل سرک فراکسیونکان لگل لجنه تایبتمندکان لجنه تندرستیه لجنه یاسایی لجنه دارایی لگل اوانه ایمال سر خطین و کارکان دروا و استا اوی که پیویست دکری پرلمانی شکل خویده که پیویست با ناخه که دانشنه بوی لبر او دانشنه که 329 کس بیک و دابنشن استا بارو دوخه که او رگه با ناده بطایبتی لبغدا شهری بغدا براستی لکردستان بارو دوخه که قرستره در یعنی تندرستیه و فلبر او ایما ببی دانش نیست کار کنم زمین دی نه دانش نکن بو اوه نه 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 بابت که کرونا اکید بابت که کرونا دن نه لسر آستی سیاسی لسر آستی سعودی کدین لسر آستی معمولا کدین لگال حکومت ده اما بردوامی لگالن روزانه نسرا و معنیه روزانه پیوندی من لگال سرک لگال سرک فرکسیون کانه اما نه معنی او نیه که تو دوام نکرد یعنی اگر دان نشتی لپرلمان و معنی اونی تو دوام نکرد نه لپاشن اما بر دوخی آمریکا لگال بر دوخی عراق یک نخین براسی آمریکا حکومتی هی آمریکا نظامی که سیستمی چیه ل آمریکا هیبتی دولت هی ل عراق دا حکومت استان نماوا ل عراق حکومت نماوا اویک بری وید با براسی خانه قیرانه کنه و چند وزارتی که چند برپرسی که آوانه ایشکان اداری بر ریو دبن دنا قرصایی اساسی دولت نما ول عراق دا لوی ل ل لبردوام بونی حکومتی کار بر کر بو ما و درجه اما وای کد و ک دست وستان بو نتوانه همو بریارک بده نتوانه یا ساکان زیب زیب که بوی دل پیویسته بزوترین کار ام حکومت پیک بی بو اوی بتوانه بریارک بده و
بارودۆخە کە چاک بکاتەوە. کاک دکتۆر موچی فەرمانبەرانی هەرێمی کوردستان زۆر کێشی تێکەوت ئەم ماوەیە. عێراق خاوەنی 63 ملیار دۆلار پارەی یەدەگە. چی دەکەن بۆ ئەوەی حکومەتی هەرێمی کوردستان بتوانێت موچی فەرمانبەرانی بدا؟ موچی فەرمانبەرانی هەرێمی کوردستان هەتا ئەو کات موچەی عێراق بدرێ موچەی هەرێمی کوردستانیش دەدرێ. عێراق تا توانای هەبێ ڕاستە ئێستا بە دابەزینی نرخی نەوت عێراق گورزێکی ئابووری زۆر گەورەی پێکەوتووە و داهاتەکەی زۆر کەم بۆتەوە. ئەم داهاتەی کە ئێستا لە نەوت بەدەستی دەکەوێ بەشی موچەکەی ناکا لەبەرەوەی ئەوەی کە بۆ خۆی دەمێنێتەوە بۆ عێراق 1 میلیارد دۆلارە لە داهاتی نەوت، تەنها بۆ موچە 3.5 میلیارد دۆلاری دەوێ عێراق. لەبەر ئەوە پێویستی بەوەی کە قەرز بکە، پێویستی هەیە کە بە ڕێکارێکی دیکە وەری بگرێت. بە هەر حاڵ عێراق دەوڵەتە. عێراق دەوڵەتە ئەگەرچی ئێستا حکوومەتەکەی کار بڕێکەرەوە دەوڵەتەکی بێهێز و ئەمانەیە، بەڵام مؤسساتەکانی ماوە ئەو مؤسساتانە دەتوانن کارەکان بکەن. تا حکوومەتی عێراق بتوانێت موچەکەی موچی فەرمانبەرانی خۆی بدا، موچەی هەرێمی کوردستانیش مشۆگەرە. بەڵام خوانە خواستە کە کار گەیشتە ئەوە کە حکوومەتی عێراقی نەتوانێت موچەی خۆی بدا، ئەو کار لە چی موچەی هەرێمی کوردستان بدا. باشە کاکتۆر، باسی وتکە کە عێراق ئێستا بە قۆناغێکی سەختی ئابوریاتی پەڕێ. لە دوای 2003 قەت ئەو قۆناغی بینیوە یان پێشتریش هەیە بۆ تێپەڕاندووە؟ قەت ئەوە نەبووە. لە 2003 تاکو ئێستا ئەم بارودۆخە ئابووری، تەندروستی، سیاسی، ئەمنیە نەهاتۆتە ئاراوە. بەتایبەتی هەموو تێکەڵ بووە. بارودۆخی ئەمنی ئێستا لە عێراق باش نییە. بارودۆخەکە وەستا تەماشا دەکەن ڕۆژانە و موشکبارانی بەغدا دەکرێت، موشکبارانی ناوچەی سەوز دەکرێت، شوێنەکان دەکرێت و هێزەکانی ئەمریکا لە قەواعدەکانی خۆی و وردەوردە دەکشێنەوە. کشانەوەی ئەمانە دیسان لەوانەیە بەهێزبوونی داعش و بەهێزبوونی گرووپەکانی تندڕەوەکان دەست پێ بکاتەوە. بۆیە ئەمە بارودۆخێکی ئەمنیە هەموارە و باش نییە. بارودۆخە تەندروستێک کە جرامتان وا دەبینن لە پێش چاوانە. جیهاز یان سیستمی تەندروستی عێراقی زۆر زۆر لاوازە لە چاو ئەو بارودۆخەی کە ئێستا توژووە و هاتووە. بۆیە عێراق بە قەیرانی ئاوا تێنە پەڕیوە، هەم دابەزینی سەعری نرخی نەوت، هەم بارودۆخە ئەمنیەکە و هەم بارودۆخە تەندروستیەکە. بارودۆخە کۆمەڵایەتیەکەش دیسان لایەکەوە دیکە بینێ. بۆیە ئەمە بارودۆخێکی خراپە. بەڕاستی بارودۆخی هەرێمی کوردستان لە چاو بەغدا سەدقات باشترە. زۆر لەگەڵ زۆر تێبینی و مولاحەزات و گلەییشمان لێرە، بەڵام بارودۆخەکە زۆر زۆر لە بەغدا باشترە. پێویستە بگوترێت، پێویستە ئەمە بڵین. بۆیە ئەمە قەت ناکرێت تۆ بڵێ وڵا لە بەغدا وایە دەبێت لێرە شوابێ بۆ ئەو وادەکە بۆ من واناکەم بۆ تەماشای ئەوە ناکەن. ڕێکارە تەندروستیەکانی هەرێمی کوردستان چەندە لە پێشتر بۆ لە بەغدا، ئێستا چەندە لە پێشترە، چەندە ڕێکوپێکترە و چەندە پلانەکەی تۆکمەترە لەوەی کە لە بەغدا ئەنجام دەدرێت و خەسارەت و زیانەکانی ئێرە چەندە کەمترە وەکو لە بەغدا دەکرێت. بەڵێ کاک دکتۆر، دوا پرسیارم، فراکسیۆنی گۆڕان یان چەند پەرلەمانتارێکی گۆڕان و لایەنەکانی دیکە لە پەرلەمان عێراق باسی ئەوەیان کرد کە عێراق لەو مانگە دوو موچەی ناردووە، بەڵام حکوومەتی هەرێم یەک موچی داوەش کردووە. ئەگەر بە کورتی پێم بڵێ ڕاستی ئەم بابەتە چییە؟ برای بەڕێزم، ئێمە هەتا موچەی مانجێک بۆ هەرێمی کوردستان لە بەغدا جێبەجێ دەکەین، یعنی زۆر زەحمەتی دەبینین. باشە، بەغدا بە منجەمنج و بە دواخستن و بە هەموو بیانوەکەوە دەیەوێ موچەی هەرێمی کوردستان دوا بخا. ئەوە نییە ئەوە تەنێوە چەند چەند مانگە دوا دەکەوێ و بە هەر حاڵ دیسان دەینەوە. ئەمە بەغدا بەو حاڵە موچەی هەرێمی کوردستان دەدا. چۆن عقڵ قبول دەکا بەغدا دوو موچە لە یەک مانگە دەدات؟ ڕاستی ئەو بابەتە ئەوەیە کە موچەی مانجی پێشتر دوا کەوت، دوا کەوتنەوەکە کەمێک دواتر درا و موچەی ئەو مانگەش ئێستا لە وەختی خۆی وا دەدرێت. ئەو دوو موچەیە لێک نزیک بوو. موچەی مانجی ڕابردوو لەگەڵ ئەو موچەی لێک نزیک بووە، خەڵک وا دەزانێت دوو موچە لێک مانگە دەدراوە. هەموو هەر موچە لە مانجی خۆیدا دراوە و زەحمەتی زۆریش دەبینین لە دابینکردنی موچە لە بەغدا بۆ هەرێم. بەڵێ، زۆر سپاس دکتۆر بەشیر حەداد جێگری، سەرۆکی پەرلەمانی عێراق. سپاس بۆی کە لەگەڵ ما سپاس بۆ جناب سپاس بۆ یەوەش.